آماده بودنی که سوکاری شیدان و جمارگ لاله پرسوانی حکومی و حزبی لا دروازه ناحیه پرده پرده لسروینه هردو شیدی فرمانده لیوا حسین منصور و عمید شرک و فاتح لادرا. هاولاتیانیش رول هیزکانی پیشمرگان لا پرسنیس نوری کردستان برز نرخند و دوان کرد مونومنتک با سرجم شیدان دروز بکره که شایسته قربانیدان و گیان فیدایی او قهرمانه نبید. بارز گرتن لخبات و قربانی دانی هر دو شهیدی فرمانده لیوا حسین منصور و عمید شرک و فاتح شوانی با آماده بودنی جمارگ لپرسوانی حکومی و حزبی و کسوکاری شهیدان لدروازه ناحیه پرده پرده لسر وینه او دو شهید قهرمان لابرا که لسر ارکی پیشمرگی که دیرین درست کراوه وگ وفایق بخوینی شهیدان که لیوا حسین منصور و که عمید شرکو لحسن با پردنادان لسر مراسمی آماده بکن پردن لسر روی او دو شهید قهرمان نبودن اگر خویدی او دو شهید قهرمان نبود است کردستان کرکوک و کردستان که تو با جهت سکبی او تاریک پر ساره داعش شوا هاولات یعنی شویره است تایش کرنی رولی جامعرانی هزکانی پیشمرگه لجان فیدهیان لپرسنی گل و خاکی کردستان با پیستیشی دزانن بارز گردن لاخوین شهیدان و وکو رمزی برخودان و برنگاری و هروه آشنا کرنی نوکانی دهاتو بخبات و تکوشانی گلکان با آزادی و سرفرازی لبری دانانی پوستر کرنگ پاش ماوک بشوید و رنگی بگارد مونومنتک با شهیدان دروز بکرد که شایسته قربانی دانی اوان بید زور ضرور امروکا با هوی نای پیروزی پیشمرگو او همو خوین رشن زوره که ادره با خاک و نشتیمان لپیناو گلکه من داواکارین لەلایەنی پەیوەندیدار کە مۆنۆمێنتێکی شەهیدان لە کەرکووک بکرێتەوە بۆ ئەوەی هەر شەهیدە و لە هەر شوێنێک وێنەی نەبێ شوێنێکە بێ خەڵک لە دەرەوە بێ لە هەر شوێنێکەوە بێ بچن سەردانی ئەو مۆنۆمێنتە بکەن و دیدەنی هەموو شەهیدەکان وێنەی شەهیدەکان بکەن پێویستە داواکاری ئەوە بکەین لەلایەنی پەیوەندیدار کەوا مۆنۆمێنتێکی هاوشێوەی مۆنۆمێنتی هەڵەبزە شەهیدانی هەڵەبزە و هاوشێوەی مۆنۆمێنتی شەهیدانی چەمچەماڵ دروست بکرێتن لە شارەکەمان شاری کەرکووک تاوەکو اما وەکو شوناسێک بمینێتەوە بۆ شەهیدانی کوردی ڕێگای ڕزگاری لە شارەکەماندا هەر کەسێکی بیانی یاخود هەر میوانێک یاخود هەر کەسێک لە سنوورێکی ترەوە سەردانی شارەکە بکاتن بزانێتن کەوا شەهیدانی سنووری کەرکووک لە ڕێگای ڕزگاریدا خوێنیان ڕژاندووە و هیوادارم هەموو گەنجێکی کورد کە ژنێکی کورد پاڵپشتی پێشمەرگەکان بگرن تاکو هەتا هەتانەگەڵ یابن و دەستخۆشی لە پێشمەرگەکانەکەم چاوی یەکە یەکەیان ماچەکەم و هەروەها زۆر زۆر سوپاس و هیوادارم داوام هەیە مۆنۆمێنتێک بۆ ئەو شەهیدانە بکرێتەوە کە ڕێزیان لێ بگرین تاکو ئێمە قەت بیرمان نەچێت لەبەر ئەوان شەهیدی کورد و کوردستانین ئەگەر لاپەڕەکانی مێژووی نەتەوەی کورد هەڵبدرێتەوە دەیسەلمێنێت کە بە درێژایی مێژوو ئەو نەتەوەیە بۆ بەدەستهێنانی مافەڕەوەکانی خەباتی سەرسەختانە و شەلگێرانی کردووە و لەو پێناوەشدا سەدان شەهیدی بەخشیوە ئەمڕۆ کورد جارێکی دیکە بۆ پاراستنی خاک و نیشتیمانەکەی ڕووبەڕووی تێرۆریستان وەستاوەتەوە و لابری هەموو جیهان دژ بە داعش دەجەنگێت و شەهید دەبەخشێت بۆیە جێی خۆیەتی بگیرێت هاوکارم سەفا کەناڵی ئاسمانی کەرکووک پردێ خوێنکارانی پەیمانگای هونەر